بەرهەمی ماندووبوون و شەونخونی چەند ساڵەی بەڕێوەبەر و کارمەندەکانیەتی باڕوبەری 400 مەتری چوارگۆشا لا بینای فەرمانگەی کارتی نیشتیمانی کۆیا باخچە و تافگەی دەست کرد و شوێنی پشوودانیان دروست کردووە لەگەڵ مۆزەخانەیەک کە مێژووی بەشێک لە کەلوپەلەکانی بۆ سەدان ساڵ دەگەڕێتەوە. بیرۆکەی دروستکردنی ئەو نافورە و شەلال و باخچە و جوانکردنی فەرمانگەکە لە 2014 دەستمان پێکردە خۆمان و کارمەندەکان. ئەو ساڵیش لە قاتی دوو لە سەربان ئەو هۆدەمان دروست کرد لە شێوەی کەلەپور و وەبیرهێنانەوەی کەلوپەلەکۆنەکانی کە باو باپیرانمان بەکاریان هێناوە. زۆربەی کەلوپەلەکان کە لێرەدامان نایە 100 ساڵی تێدایە، 150 تێدایە، 1000 و 2000 تێدایە. لەم فەرمانگەیە وەک کارمەندان ئاماژەی بۆ دەکەن کات پێوەەر نیە بۆ ئیش و کارەکانیان و بە ماڵی دووەمی خۆیانی دەزانن. ئێمە و کارمەندان و لە کارتی نیشتیمانی کۆیە بەڕێز بەڕێوەبەر و ئەفسەرەکانیش هیچ کاتێک دیاریکراو نیە و پێوەەر نییە بۆ جێبەجێکردنی کارەکان. ئێمە لە بەیانی کە سەعات 8 کارمەند دێتە دائیرە هەتا هاوڵاتی مابی تا سەعات 2 3 هیچ کێشەی نییە کارەکانی هاوڵاتیان ڕای دەکەین. لێپرسراوی کۆمیتەی هێزەکانی ئاسایش و ناوخۆ فەرمانگەی کارتی نیشتیمانی لە سنووری کۆیا بە نمونە باز دەکات. هاوڵاتیانیش ستایشی ڕۆڵ و دڵسۆزی ئەندامەکانی ئەم دامەزراوەیە دەکەن. بناوی سەرجەمە ڤاڵەکانم لە کۆمیتەی 8 هێزەکانی ئاسایش و ناوخۆی مەڵبەندی چواردی ڕێخستنی کۆیی بەڕێز دەستخۆشی لێ دەکەم لە کاک یوسفوللا ئەفسرە بەڕێزەکانیان و کارمەندە بەڕێزەکانیان بەڕاستی شتێکی ناوازە و دانسقایان دروست کردووە لە ناو شوێنی دایرەکەی خۆیان. دڵنیاییەوە ئێمە هەر وەکو یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەردەمی شۆڕشی نوێی گەلەکەمان لە شاخیش گرنگیمان بە پاراستنی ژینگە و بە سەوزکردنی کوردستان و ڕواندنی دار و گوڵ و شتی لەو زۆرە دەدا. هەتا بڵێ دایرە چی خۆش و کراوەیە جیاواز لە هەموو دایرەکان ئەفسەر و کارمەندەکان زۆر زۆر پێشوازێکی زۆر گەرم لە خەڵک دەکەن بەڕێز سوپاسەوە. یعنی وەک وەیە ماڵی خۆتە کە دێرە سروستەشی جوانی هەیە دڵت دەکرێتەوە. فەرمانگەی کارتی نیشتیمانی کۆیا سیمای تابلۆیەکی جوان و قەشنگ لەسەر ئاستی هەرێمی کوردستان و بۆ تەواوی بەرپرسانی حکمیش ئەزمونێکی گرنگ و سەرکەوتووە. کاروان نازم گەلی کوردستان، قەزای کۆیە.